دایان او دڵی دڵی هاتۆ بگرێنێ دڵی هات دڵی گەورەی تۆ بشکێنێ لە جێی هەر دڵۆ پاشکێ نەوەکێک هەزاران جار شەرمەزار بێ ئەو بێ دڵی بەنامەنە لە چاوی پیرۆزی تۆ ئەیوەرێنێ گەر هەمومان بگقینە بەڵا هۆ مەگری دایە جان چون گەن و فرمێسکی تۆ وەک باران خەزەخوایی بە سەرماندا دەبارێنێ بەبوو مەگری دایە جان تخۆش بێ و دڵنیابە خوا تۆڵی دۆت دڵۆپی ئەو فرمە پیرۆزانت لە سەبەب کە دەسێنێ خوا تۆڵی دڵۆپ دڵۆپی ئەو فرمێسکە پیرۆزانت لە سەبەب کار دەسێنێ